ئەمڕۆ ڕۆژی جیهانی هۆڵەکانی وەرزشە، ڕۆژەکە خۆی دیاریکردنی ڕۆژێک بۆی زۆر مێژوویەکی دووری نییە، لە ڕاستییا ئەمەش زیاتر بۆوە بووە کە ویستوویانە پەلەپیتکەیەک بێت بۆ تاکەکان کە ئەگەر وەرزش ناکەن لەبیریان بخەنەوە بابەتێکی زۆر زۆر گرینگە و هەروەها بۆ ئەوەش کە وەرزشکردن بە کەلتوور بکرێت. ئێمەش هەر بۆیە ئەم ڕۆژە وەکو دەرفەتێک سوودی لێ وەرەگرین بۆی کە بزانین بەڕاستی هەر لە کۆمەڵگایەک وەکو کۆمەڵگای خۆمان چۆن ئەکرێت وەرزشکردن بە کەلتوور بکرێت ئەوەنە ئەگەر لە کەسەکانت پرسیار کرد کە ئایا بەتەمای وەرزش بکەیت یاخود ئایا وەرزش ئەکەی بڵێ بەتەمام بە لە لە بەرنامەما هەیە وەکو هاوکارم ڕەوەند ئەوەی کە لێم پرسی وتم ڕەوەند وەرزش ئەکەی وتی بەتەمام وەرزش بکەم ئەمە زۆربەمان ئەم وڵامە ئەدەینەوە ئەم بەتەمایە بەڕاستی چۆن جێبەجێی بکەین تۆزێ ئەم بەتەمایە من زۆری پێچوو سەحەر. نا ئیشەڵا کابێ بە بڕیارێکی جدی چۆن بەڕاستی ئەم بەتەمایە بکەین بە بڕیارێکی جدی ئەمە بابەتێکە ئێمە بە میواندارتی خاتوونی بەڕێز دکتۆر دیمەن فەرەج پسپۆڕی وەرزش زیاتر ئەمڕۆ گفتوگۆی لەسەر ئەکەین دکتۆر گیان سڵاو لێ بێ بەیانیت باش. زۆر سوپاس بەیانی ئێوە باش. دکتۆر چۆن دیدگاهمان بەڕاستی لەبارەی وەرزشەوە بکەین بە دیدگاهێک بە تێڕوانینێک کە کاتێک باسی وەرزشمان کرد وا نەبێت ئێمە لامان وابێ کاتێکی ئازادی زۆرمان هەبێ ئینجا ئێمە وەرزشی تیا بکەین وابێت کە چۆن ئێمە حەزمان بۆ شتێک هەیە بە تایبەت کاتی بۆ دروستەکەی وەرزشەکەش وابێت. دەستخۆشیتان لێکەم بۆ وروژاندنی ئەم تەوەرە. دیارە بۆ هەموو ڕۆژێکی جیهانی پێویستە ئاڕاستەی پیرۆزبایی ئاڕاستەی هەموو ئەو کەسانی کە وەرزشەکەن و پیرۆزبایی بۆ ئەو کەسانی کە سەرەتا هەنگاوەنێن بۆ ئەنجاممانی وەرزش و هیوادارم پیرۆزبایەکەش ئێوە بگرێتەوە کە دەست پێ بکەن دیارە ئەنجامدانی وەرزش لە هۆڵە وەرزشیەکان یان لە ماڵەوە یان لە دەرەوە ئێمە ناتوانین وابەستەی کەین تەنها لە هۆڵە بەڵام لەبەرەوەی ڕۆژەکە تەنها ئەوان ئەگرێتەوە ئەتوانین باس لەوە بکەین کە ئەو کەسانی کە ئەچنە هۆڵە وەرزشیەکان بۆ ڕاگرتنی جەستەیەکی جوان یان ڕاگرتنی تەندروستیەکی باش دیارە مەرجی هەیە ئێمە بە خۆشحاڵیەوە هۆڵە وەرزشیەکان لە پەرەسەندنایە تەقریبەن وای لێ هاتووە لە هەر ناوچەیەکی گەڕەکە هۆڵێکی تیا دروست ئەکرێ بەڵام ئەو کەسەی کە ڕووبەڕوویە بێتوان ئەچێتە ناو هۆڵە وەرزشیەکە ئەبێ چەند ڕێنمایەک هەیە بێ بیزانێ یەک لەوە ئەڵێت سەبر کلیلی سەرکەوتنە ناکرێ من لە یەکەم هەنگاوە بچم بە کەمترین کات زۆرترین کێش دابگرم یەعنی بە عەشوایی ئیش بکەم ئەبێ من تێڕوانینێکم هەبێ زانستێکم هەبێ ڕۆشنبیریەکی وەرزشیم هەبێ کە من ئەچم وەرزشەکە ئەکەم طموحەکەم چۆن چۆنی بەبێ درێژخایەن بێت طموحێکی درێژخایەن واتە دانانی پلانێکی درێژخایەن لە ڕێی ئەنجامانی یاخود جێبەجێکردنی پلانی کورتخایەن چۆن چۆنی لە کاتێکا من ئەڕۆم بیر لەوە نەکەمەوە من تەنها بۆ مانگێک ئەچم تەنها بۆ هەفتەیەک ئەچم ئەبێ بیر لەوە کەمەوە کە من بۆ مەودای درێژ بەردەوام لە ئەنجامانی وەرزش ئینجا ئەگەڕێم بزانم من ئامانجەکەم چییە بۆ دابەزاندنی کێشە بۆ بەرزڕاگرتنی توانا جەستەیەکەمە بۆ ڕاگرتنی تەندروستی باشە ئەمە هەمووی ئامانجە ئەبێ پلانی بۆ دابنرێت و ئەبێت ئەو کەسە سەبر و تەحەمولی هەبێت چێکم ئەگەر بیەوێت لە کەمترین کاتا زۆرترین ئەنجامی دەستکەوێت کێشەی بۆ دروست دەکەم یەکێ لە ڕێنمایەکان. کاتە چاوەڕوانیەکانمان لە وەرزش کردن واقعبینانە و ڕاستیانە بێت. زۆر ڕاستە دواتر فێربوون ئنجا چاک بوون چۆن؟ من ئەبێ خۆم ڕابێنم فێربم ئەو ئامرازانەی یاخود ئەو ئامێرانەی کە لە هۆڵە وەرزشیەکان دانراوە چۆن چۆنی بەکاری بێنم و بۆچی بەکاریەت ئامانجمان چییە لە بەکارهێنانی ئەم ئەم ئامێرانە وەکو چی وایە من ئامراز هەیە لە ماڵەوە من ئەم بەکارێهێنم بۆ نمونە بۆ پاکردنەوە ئەمیان بۆ بەکارهێنان بۆ بڕینی خۆراک ئەم جۆرە ئامرازانە ئەزانم چۆن بەکارێن بەس ئێمە کێشەکەمان لەوەیە کە ئەچێتە هۆڵە وەرزشیەکە بەبێ بوونی یاخود بەبێ ئاشنابوون ئەچێتە سەر جیهازێ لە خۆیەوە بەس سەیری بەرامبەرەکەیەکە چۆن ئەنجامی ئەیە بەبێ ئەوەی بزانێت کێشەکەی چەنە تەکنیکی ئەدائەکەی چەنە چۆن چۆنیە ئەنجامی ئەیە. ئەمە یەکێ لە مولاحەزەکانی کە بۆی کە من باش بەکاری بێنم توشی کێشە نەبم ئەبێ زانیاریم هەبێت و خۆم فێرکەم و بەرەو باشی بڕۆم. کاکە ئەتوانێت سوود لە ڕاهێنەرە وەرزشیەکە ببینێت. بە دڵنیایی. دووهەم داواکردن سێهەم عەفوو داواکردنی هاوکاری. هاوکاری مەبەستمان لە چیە؟ ئەو کە حەتمەن هەموو هۆڵێکی وەرزشی کەسانی کارامە و بەتوانای تیایە با بڵێین ڕاهێنەری وەرزشین ئیتر لە هەرچ بوارێکا بن. تەبعەن ئێمە بواری ئایرۆبیکمان هەیە، بواری لەشجوانیمان هەیە، بواری کیک بۆکسینمان هەیە، هەموو جۆرە یاریەکان. ئەو یاریەی کە من بۆی ئەچم بە تایبەتی ڕاهێنەری تایبەتی خۆی هەیە، ئەبێ ئیستیعانەی پێ بکەم. ئەویش دیارە بەرنامەیەکی تایبەت بۆ دانێ بە پێی ئەو ڕێنمایانەی کە خۆی ئەیزانێ، ئایا بە پێی لەش و لارێ، بە پێی تەمەنەکەی کە هەیە، بە پێی ئەو ویستەی کە خۆت ئەتەوێ. بۆ چ هەدەفێک هاتووی؟ ئەمە ئەبێت پەیڕەو بکرێ ئیستیعانەی پێ بکا. لە هەمان کاتا ئەو ڕاهێنەرە ئەبێت تەکنیکی ئەدائەکەی بۆ بکا لە بەر دەمی وەکو جوڵە وەرزشیەکەی کە بۆی بکا بۆی بە هەڵە نەڕوا. چونکە هەموو هەڵەیەک چی ڕوئەیا کێشە دروست دەکا، پێکان دروست دەکا. دواتر هەچ عەیبیش نییە ئەگەر لە ڕۆژێکا کە ئەچێت ئەنجامی ئەیا جوڵەکە ئەنجامەیە عەیب نییە پرسیار بکات چەند بارەی کاتەوە ئەم جیهازە چۆن بەکاریە لەوە باشترە کە بە هەڵە بەکاری بێنم دواتر ئەو کێشانەی کە بۆی تەحدیدەکا لە خیلالی هەفتەیەکا بۆ مانگێ بۆ دوو مانگ بەرنامەکە ئەبێ بە پێ و بەرنامەیە بڕوا ئەمە دواتر هەستکردن بە ئازار، ئازار مەبەستمان لە چیە؟ ئەو کەسەی کە لە سەرەتا ئەچێتە هۆڵە وەرزشیەکان دوای شەش حەوت سەعاتێک هەست بە گرژبوونی ماسولکەکان ئەکا یاخود تەشەنوجات بە کوردیەکەی ئەو ئازارە دەلائلی ئەوەیە کە ئەم کەسە تەکەیوفەکە واتە ڕاهاتنی ماسولکەکە لەگەڵ ئەو جۆڵە جۆرە وەرزشەی کە ئەنجامی ئەیا بەڵام لە هەمان کاتا وەعی یاخود سەقافەت و ڕۆشنبیری ئەو کەسە زۆر گرنگە، ناکرێ من بچم جوهدێ بکەم بڵێم بۆی ئازارم هەبێت من ئەگەر تەشەنوج نەکەم یەعنی سوودم وەرنەگرتووە ئەم فەلسەفەیە غەڵەتە زۆر کەس هەیە ئەڵێن وەڵا دکتۆرە ئێمە ڕۆشتینەوە جوڵەکە هیچ تەشەنوجمان نەکرد تۆ بڵێی ئیستیفادەمان لێ کردبێ ئەمە غەڵەتە تۆ مادام جوڵاوی سوودە گەیانووە بە جەستەت بەڵام ئەو تەکەیوف کردنە چییە بوونی ئەو ئازارە بەهۆی پچڕانی ڕیشاڵە ماسولکەکان بۆ ئەوەی لە دوای دوو سێ ڕۆژ دوای 48 سەعات دروست بێتەوە بە شێوەی گەورەتر و با بڵێن تەزەخومی پێ ئەڵێن قەبارەی گەورەتر دروست ئەبێتەوە بەڵام کە تۆ ئازارە نەبوو معنای ئەوە نییە تەکەیوفی نەکردبێ نەخێر ئەمەش گرنگیەکی کێ کە زۆر کەسێڵێ با من ئەمەنە ئەجوڵێم بۆی تەشەنوجی باش بکەم نەخێر نابێت دکتۆر چون زۆر ڕاستە جا. ئەم ڕێگەیە ئەوەی کە ئێمە هەندێک جار ئەبینین کەسێک ئەچێتە هۆڵێک ڕاهێنەرەکە هەر بە کۆمەڵک جوڵەی قورسەوە کۆرسەکەی بۆ دەست پێ ئەکا؟ ئەمە هەڵەیە حەتمەن بەپێی بەرنامە ڕێژیە دڵنیام دڵنیام لە سا سە نەبێ لە سا هەشتای ڕاهێنەر ئەگەر ئەم کەسە یەکەم هەنگاوی بێ بۆ بۆ جوڵەی وەرزشی لە ستێپی زۆر سوکەوە دەست پێکا ئیحتیمالە نەشی خاتە سەر جیهاز لە دمبڵز و لاستیک و هەنێ ئامرازی بەسیت دەست پێ بکا تەمارینی سویدی مەفروزە وابێ بە تایبەتی تەمەنەکان وەکو دەستنیشانێکین لە لە 15 ساڵەوە لە 16 ساڵەوە هەتا هەشتا ساڵ با بڵێن ئەمە ڕێنمایەکی کە ڕێنمایەکی ترمان هەیە ئەویش ئەوەیە کە ئایا من ئەو جوڵە وەرزشی کە ئەنجامی ئەیەم تەنها پەلەکانی سەرەوە یان پەلەکانی خوارەوە کە ئەمیش هەر ڕوانگەیەکی هەڵەیە من ئەمڕۆیەم تەنها پەلی سەرەوە من ئەمەوێ نەخێر بەس شان و قۆڵم بەهێز کەم و جوانی کەم پێویستم بە قاچەکان نییە هەیەڵێ نە من ناوچەی کەمەرم و ورگم و پشتم بەهێزەکەم پێویست ناکا من عەزەڵات لەمە دروست دەکەم ئەم فەلسەفەیە غەڵەتە ئێمە وەرزشەکەین بۆی تەندروست باش بین وەرزش ناکەین بۆ ئەوەی کە ناوچەیەکمان تەنها ناوچەیەکمان ماسولکەی تیا دەرکەوێت و ناوچەکانی کە لاواز بێت کاتە من هەر ئەچم بۆ جوڵە وەرزشیەکان با بە شێوەیەکی گشتی وەرزشەکەم ئەنجام بەم هەموو سوودەکان بگەیەنم بە ماسولکەکانم دواتر نەخشاندنی یاخود دروستکردنی جۆرێ لە جۆرە ماسولکەکان ئەوە مێنێتەوە بۆ کەسەکە خۆی بەڵام هەڵەیە ئەمەی کە ئەیبینین لە هەنێ هۆڵە وەرزشیەکان تەنها هەفتەکە ئەڕوا بەس ناوچەی سەرۆی بەهێزەکە ئەی قاچەکانت تاوانی چیە ئەی تۆ کەسێکی وازانێ کە دەستی بەهێز کرد قاچیشی بەهێز ئەبێت ئێمە ئەڵێن سوڕی خوێن چالاکە بێ بە شێوەیەکی گشتی بەڵام هۆکو بەهێز بوون ئەبێ کاری پێ بکەین بە شێوەیەکی گشتی ئەم ئەم فەلسەفەیش ئەم ڕوانگەیش هەڵەیە لە هۆڵە وەرزشیەکان کە بەدی ئەکەین و یاخود تێڕوانینمان هەیە بۆی ئەمە حاڵەتێکی حاڵەتێکی کەشمان هەیە ئەوەیە بوونی با بڵین هەستکردن بە ئەمان خۆشی، ئارامی، نەک بە تەشەنوجێکەوە من ئۆه ئەمڕۆ تەمرینم هەیە ئەبێ بڕۆم هەر ئەبێ بشچم لەبەرئ ئەگەر نەچم من ماسولکەکەم چی چی یەکێک لە جوانی ئەنجاممانی وەرزش ئەوەیە ئارام بوونەوەی مێشک. هێورکردنەوەی هەموو سترێسەکان، هاندانی ڕژێنەکانی خۆشبەختی وەکو تۆستۆستیرۆن و با بڵێین با بڵێین دۆپامین و چوار هۆرمۆنەکەی کە تایبەتە بە بە دڵخۆشی و ئەوەی کە نەهێشتنی ئازار لە ڕێی وەرزشەوەیە. دکتۆر بۆ نمونە ئەڵێن کەسانێک کە خەمۆکیان هەیە متمانە بەخۆییان کەمە ئەمانە وتت یەکێ لە ڕێگەکان بۆ زاڵبوون بەسەر کێشەکان بە دڵنیاییەوە وەرزشکردنە. ئەو هۆرمۆنانەی کە پێت دەڵێم تەحفیزە بێ ئەو چوار هۆرمۆنە ئەساسیە یەکێک لەوانە کە کەئابە ناهێڵێ ئەویش دەردانی ئەو هۆرمۆنانەیە بە ڕێژەیەکی تەندروست بە ڕێژەیەکی یەکسان تاوەکو ئەو کەسە هەست بە دڵخۆشی و ئارامی بکا. بۆچی تووشی کەئابا بم؟ نەقسێ دروست هەبێ یاخود کەم ڕژاندنی ئەو جۆرە هۆڕمۆناتانەی کە هەیە لە جەستەمان و لە مێشکمانە بەهۆی ئەو سترێسانی کە کەڵەکە ئەبێ بەهۆی بەکارهێنانی دەرمانی زۆر و الی آخره ئەمانە هەمووی وا لێکا کە ڕێگە بگرێ لە دەردانە ئاسایەکەی خۆی بۆیە ئەم هۆرمۆناتانە ئەکەوێتەوە ئیش دیسانەوە سەبر و تەحەمولی ئەوێ بۆیە هەمیشە کاتێک کە وەرزشەکەی بەدەر لەوەی کە جەستە و هەست بە ماندوێتیەکی چێژ لەو ماندوێتیە ئەبینیت مێشکیشە هەست بە ئارامیەکە چکم هیچ نەبێت دوو سەعاتێ یاخود سەعاتێ تۆ دوور کەوتویتە تۆ لە سترەسەکانی ژیان و مەعمەلی لەش کەوتۆتە ئەوەی کە خۆی پاکاتەوە خۆی ڕیسایکل کاتەوە هۆرمۆنەکان دەرێدرێتە دەرەوە و ئەو کەسە هەست بە ئارامییەکە. کەواتە یەکێکە لە ڕێگا سروشتی چارەسەرە سروشتییەکانی کە ئینسان ئەتوانێ بەبێ هانابردن بۆ دەرمان و سەپلیمێنتەکان بۆ ئەوەی کە تەحفیزی ئەو هۆرمۆنەم بۆ بکا کە بۆ جەستە زەرەری هەیە. ئەمەش خاڵێکی کۆتا خاڵ کە با بڵێین ڕێنمایی ناتوانین بڵێین کۆتا بەڵام بە کورتکراوەیی خۆراک ئەڵێ من ئەچم وەرزشەکەم بەڵام هەرچیەکە خۆم ئەی خۆم ئەمە هەڵەیە ئێمە ئەتوانین بۆ دابەزاندنی کێش پابند بین بە ڕێنمایی تەندروستی لە ڕێی کەمکردنەوەی خۆراک خۆ ئەگەر من لەگەڵ کەمکردنەوەی خۆراکە وەرزشیش بکەم ئەوە کارلێکێکی هاوسەنگم بەکار هێنا بۆ ئەوەی کە من 100% بتوانم ئەوەی کە لە مەبەستمە ئەنجامی بەم بەڵام ئەو کەسانی کە خۆراکی ناهاوسەنگە خۆن مەسەلەن کە ئەڵێم ناهاوسەنگ مەبەستمەوە نییە زۆر خۆری نا مەبەستم ئەوەیە بەرنامە ڕێژیمان نییە لە کاتی نانخواردنا وەجبەی خواردنمان من نانی بەیانی هەیە شەشی بەیانی ئەیخوا دوانزەی نیوەڕۆ نانی نیوەڕۆ خوا شەشی ئێوارە نانی ئێوارەی ئەخوا هاوسەنگی هەیە لە سەعاتەکانا لەش لەو کاتە سەعاتی بایەلۆجی لەو کاتە کە بۆ سەعات شەشی ئێوارە تۆ نانە نەخوارد یەکسەر ئیعازە ئەیاتێ کە هەست بە برسێتیەکە بەڵام ئەم برسێتیە ئەگەر من با بڵێین بە قسەی نەکەم ئیعازەکەم کە پێ ئەگا وازی لێ بێنم هەر سەرکوتی کەم برسێتێکە خۆی هۆرمۆنەکە ئیعازێک ئەیا یاخود ئەڕژێت تێربوونێک دروستە بێت هاڵێ نەفسم تۆرا ئەمە تۆراننێک دروست هەبێ بەرامبەر لەعلم برسیشتە کەواتە ئێمە هاوسەنگی لە کاتی خۆراک وەرگرتنە یاخود خواردنە ئەمە زۆر گرنگە کە زۆربەمان نیمانە هەشتی بەیانی نان ئەخۆم، دووی نیوەڕۆ نان ئەخۆم، دوانزەی نیوەڕۆ، یەکی نیوەڕۆ، نا هاوسەنگی لەمە، بەڵێ دوانزەی شەو ئەمە، یان من شەشی وارە نان ناخۆم یە دەی شەو، گرنگە موشکیلم نییە دەی شەو نان خۆم، گرنگ ئەوەیە تۆ هاوسەنگی لە کاتەکانە، شەش سەعات جارێ لەش خۆی بەتاڵ ئەکاتەوە یاخود عەمەلی هەزم دکتۆرە وەکو پێش وەرزش کردن و دوای وەرزش کردن نان خواردن ئەبێت چۆن بێ و چی بخورێ لەو کاتە؟ ئێمە باسەکەین بۆ کەسانی کە کێشیان زۆرە ئێمە ئەڵێن هوکو بە ڕۆژوو بی وایە ڕاضە بکەیت بۆ ینی پێش ڕاضەکەت با بڵێن جوڵە وەرزشیەکەت خواردن نەخۆیت بۆ ئەو کەسانی کە کێشیان زۆرە بۆ ئەوی عملی کالۆریەکە سووتاندن دروست بێ لەو چەوری کە کەڵەکە بووە بەڵام بۆ کەسێکی ئاسایی کە من ئەمێ بۆ تەندروستی خۆم ڕابگرم پێویستەکە کە من دوو سەعات بە پێی ئەو جۆری خواردنە بۆ نمونە شۆربایەکی وەرگرتووە ئەتوانین دوای سێ چارەک جوڵە وەرزشەکە ئەنجام بەڵام ئەگەر من وەجبەیەکی قورس ئەبێ بلای کەمیەوە دوو سەعات بۆ سێ سەعات دوای ئەوە جوڵە وەرزشیەکە بکەم بەڵام ئەی دوای وەرزش کەی خواردن بخۆم ئەویش وا باشترە. هەتا هێورە بێتەوە نیو سەعات بۆ سێ چارەک لەش پێویستی بە چۆن بڵێین مەعمەلەکە سارد دەبێتەوە هێوربوونەوەیە هەموو شتەکان ئەچێتەوە جێی خۆی مێشک ئەتوانێ ئیعاز بنێرێتەوە ئەتوانی لەو کاتەیە کە دوای سێ چارەک یان سەعاتێک نان بخۆیت بۆ ئەوەی کە بۆ هێورکردنەوەش هەر وزە وەرەگرێت. سییەکانمان وردە ورد دەچێتەوە بارودۆخی جاران، لێدانی دڵمان ئاساییە بێتەوە، ماسولکەکانمان هێورە بێت و ئەو ترشەڵۆکەی کە هەیە لە ناوەوە خوێن پاڵی پێوە ئەنێ بە پێی توانای خۆی، ئەمانە هەمووی نەک ناکرێ من یەکسەر خواردن بخۆم بۆی هەموو تەوژمی خوێن بچێ بۆ مەعیدەم و بکەوێتە عەمەلی هەرس، من پێویستم بە هێورکردنەوەیە جارێ. کەواتە لە هەردوو حاڵەتەکە ئەها خۆراکمان دوور خستۆتەوە. بەڵام زۆر گرنگە کە ئێمە باسەکەین ئەڵێین وەجبەیەکی سوود بەخش ئێمە وا تێگەین ئەبێ برنج و شلە بێت وا تێگەین ئەبێ دوفعەی چەور بێت نەخێر ئەگەر بتوانین خۆراکە سەوزەکان میوەهاتەکان ئەمە زۆر زۆر گرنگە بە تایبەتی ئەوانەی کە کانزای زۆر تایە فیتامینەکان بۆ ئەو کەسانی کە کێشیان زۆرە ئەتوانین وزەیەکی کەم بە کالۆرییەکی کەمەوە وەربگرین و هەست بە تێری بکەین بە سووتاندنی چەوریەکانی جەستە ئەمیش بە پرۆگرامینە یعنی ئەبێ بە بەرنامە ئەبێ نەفەسی درێژ بێ ناکرێ من بڵێ وەرزشەکەم وەڵاهی دابەزیم وەرزش بە تەنیا خۆی بە ماوەیەکی کورتخایەن یان بمەوێ بۆ ماوەی شەش مانگ بمەوێ سی کیلۆ دابەزێنم 20 کیلۆ دابەزێنم من دیسان ئەیڵێم و ئەبێ بەرنامەی خۆراکی لەگەڵا بێ باشترە هیوایڵێ دە من حەزم لە وەرزش نیە بە تەنها لە ڕێی خۆراکەوە بەڵێ دابەزێ کێشە لە ڕێی ڕاگرتنی جوڕعەی خۆراکەکەت دابەزێ بەس لێرە چی دروست دەبێ شلبوونەوەی ماسولکە شلبوونەوەی پێست دروست دەبێ ماسولکەکان ئەبێ بەهێز بکرێت ماسولکەکان تیا ئەسووتێ لە لەگەڵ سووتاندنی چەوریە سووتاندنی هێزی یاخود توانای ماسولکەکان پێویستە بگەڕێنرێتەوە بۆ بارودۆخی جاران و یان باشتری کەین تاوەکو ئەو سپەیسەی کە هەیە کە ئەو فەراغە هەیە پڕی کەینەوە لە ڕێی تەزەخومی ماسولکەوە. هیوا هێڵێ من نامەوێ لەشێکی ڕەشیقم هەبێ شەرت نییە ماسولکەم هەبێ بەڵێ ئەتوانیت ڕۆژانە هەر خۆت شەرت نییە بچی بۆ جیم ڕۆژانە نیو سەعات لە منەزەمەی عالەمی ئەڵێت 150 دەقیقە لە هەفتەکە خۆت دابەشی کە ئەمڕۆ چارەکی ڕیازە ئەکەی سپێنێ سێ چارەک دوو سبەین گرنگ ئەوەی لە نیو سەعات ئەمە بۆ کەسی سادە و ئاسایی بەڵام ئەو کەسانە باس لەوانە ناکەین کە بۆدی بڵدن ئەکەن ئەوانەی کە بینای ئەجسام ئەکەن ئەوانەی کە وەرزش لە جوانی ئەکەن باس لەوە ناکەین بە درێژخایەن خۆیان ئەزان مەودای وەرزشەکان بە پرۆگرامینە ئەویش ئەبێ بە ئاگابن لە هەڵەی ناتەندروست کە هەڵەی وەرزشی کە ئەکەن توشی کێشەیان ئەکا. بەڵێ دکتۆر هەر لە سەبارەت بە خۆراک چی سەبارەت بە بەکارهێنانی وزەبەخش و پرۆتینەکان بۆ ئەو یاریزانەی کە ئەچێتە هۆڵێکی لەشجوانیەوە هەندێک لە هۆڵەکان ئەڵێن نابێت یاریزانێک بێتە هۆڵەکەوە و پرۆتین بەکار نەهێنێ ئایا دروستە پرۆتین بەکاربێنین یان ئەتوانین بەکاری نەهێنین؟ بەداخەوە یانی شتەکە بوونی هەیە وەکو جگەرە کێشان وایە بوونی هەیە لە هەموو دنیا بەڵام خەتەریاتیشی هەیە وایە ئەمە شتێکە ناتوانین مەنعیکەی هەیە بەڵام ئەو کەسە کێ بەکاری هێنێ بەداخەوە ئێمە ئەڵێین من ناتوانم کۆمێنتی شخصی خۆم بم بەڵام من دوو زانست هەیە زانستێکیان ئەڵێ لە مەودایەکی درێژخایەن بە خۆراکی تەندروست و بە تەبیعی وەریگری باشترە و بە درێژخایەن تۆ ماسولکە دروستکەی لەوەی کە من لە ماوەیەکی کورتە لە ڕێی ئەو سەپلیمێنتانە یاخود لە ڕێی ئەو خۆراکە ئامادەکراوە وەری بگرم و بە خێراترین کات ئەو ماسولکەیە ئەمە دوو فەلسەفەی جیاوازە هەیە ئەم ڕێچکەیە ئەکا بەڵام من یەک ڕێنماییم هەیە بۆ کەسانی کە ئەوە وەرێگرن کە ئەمە عیلاقەی بە زانستی خۆراک و ئەوە دنیایە کۆمێنتی لەسەرە و کوالیتی هەیە خۆراک هەیە تۆ وەری ئەگری نازانی کوالیتیەکەی چۆن چۆنیە ڕاستە لەسەری ئەخوێنیتەوە بەڵام دەیان دەرمانیش هەیە لەسەری ئەخوێنیتەوە و کوالیتیەکەی گەیەنەر نییە تەنها ئەبێت تۆ بە شەکر و کێشە و چەوری لەناو لەشی ئینسانە و زیا ئەکا گرنگ ئەوەیە زۆر بە وریاییەوە تەعامولی لەگەڵا کەن ئەو جوڕعەی کە وەری ئەگرێت. بەڕای من هێندە و نیوێکی سەرف کا موجازەفەی ئەوە نەکا نیو هێندە بەکاربێنێ چکم تەراکوماتەکەی ئەمێنێتەوە لە ناو خوێنا سبەینێ ئەمێنێتەوە دووسبێ ئەمێنێتەوە تا ساڵێ کاتێک ئاوڕیاتەوە کێشەی بۆ دروست دەکا باسی کێشەکان ناکەم چکم ئەوە بابەتێکی کەیە کە لەوانەیە زۆر یاریزان ڕووبەڕووی بووبێتەوە من کەسی ینی نزیکی خۆم حاڵەتی کەسی گەنج هەر لە هۆڵە وەرزشیەکە گیانی سپاردووە بەهۆی بەکارهێنانی هەڵەی ئەو بابەتانە ئەمەش دیسانەوە ئەڵێین کۆمێنت ناخەیتە سەری و کەسەکان ناترسێنین بۆ من ئەڵێم خۆراکی سروشتی با ماسولکەکەم لە لە شەش مانگا دروست نەبێ با بە ساڵ و نیوێکەوە دروست بێت. من دایمەن سەبری هەبێ کەسەکە. یەکەم شت باسی سەبر و تەحەمولم کرد بۆ کەسانەی کە من حەزیشم کرد بێنە بابەتی عیلاجیەکان یان بیمان و هۆڵە وەرزشیەکان و کەسانی کە بە ساڵاچوون ئەگەر کات مابێ بمبەخشن زۆر گرنگە ئەمەش باسکەین ئەو کەسانی کە بە ساڵا ئەچن بەداخەوە لە کۆمەڵگای ئێمە ئەڵێ بابە من تازە تەمەنم بەسەر چوو هەر پی عەیبە دکتۆر بەداخەوە بێتە هۆڵی تازە فائیدەی نییە من ئازارەکانم لەویا و لەویا. من خۆشبەختانە بە خۆشحاڵیەوە کەسانی بە تەمەنم لەلایە کە هیچ نەبێ ئاسوودەییان بۆ گەڕاوەتەوە، هیچ نەبێ ڕووی کۆمەڵگایان بۆ گەڕاوەتەوە کە کۆمەڵایەتی نەبوون پێشتر ئێستا کۆمەڵایەتی بوون، هیچ نەبێ شەو بە ئارامی ئەخەون، خۆشیە گەڕاوەتەوە ژیانیان بە کەمکردنەوەی ئازارەکانیان لە ڕێی وەرزش، ئەویش هەندێکیان ناڵێین هەندێکیان زۆربەیان بە سەبر و تەحەمول بوون چونکم هەمیشە لەگەڵیان ئەڵێم ئەڵێم تەحەمول هەبێ ئەمە ماسولکەیە ئێمە تەعامول لەگەڵ ماسولکە ئەکەین ئەوە نەبێ ئێمە فەقەراتەکانیان چاک بکەینەوە ئەوە نەبێ سەوەفانەکانیان چاکەینەوە نەخێر بگرە ئێمە ماسولکەکانیان بەهێزەکەینەوە ئەو هۆرمۆناتانەی کە باسمان کرد هەرمۆناتی گەشەکردنی ماسولکە کە ئێمە لە تەمەنا ناوەستێ بەڵێ خاوە بێتەوە ئەمانە هەمووی لە گەشەکردنا و بەردەوام هەندێ ئازارەکانیان نەماوە بەهۆی بەهێزبوونەوەی ماسولکەکان کەواتە خۆشبەختییە گەڕایەوە بۆ ژیانیان تەمەن هیچ کاتێ سنوور نییە بۆ ئەوەی کە من بڵێم وەرزشەکەم یان نا. دکتۆر هەنێک جار ئەترسن بۆ نموناڵێ گەر توشی پێکانێ بم ئێسکێکم بشکێ بەڵێ. چون هەندێک جار لەو تەمەنە پوکانەوەی ئێسکیشمانە ڕاستە. یا فەقەراتیانە بەڵێ. ئەترسن زەبرێکیان بەر بکەوێ زۆر بۆیە ڕاستە ناوێرن قسەکە وا زۆر هەیە لە ڕێگەی وەرزشەوە تەنانەت تۆ بتوانی چارەسەری بکەی؟ زۆر زۆر ڕاستە ئەمە ئەبێ کەسی پسپۆڕ وەکو تەعامول کردن لە بواری چارەسەر ئێستا بۆ نمونە لە ئێمە لە بواری کارەکەمان شەهادەکەمان لەو بوارە هێناوە بەس ئەو ڕاهێنەرە ئازیزانەی کە ڕاهێنەرێن شەهادەیان هەیە لە بواری لەشجوانی و ڕێکخستن و جوانکردنی جەستە ئەوە لەو بوارە ناکرێت بچێ موجازەفەی ئەوە بکا یەکێ بڕبڕەی پشتی ترازاندنی هەیە و کێشەی لای دڕکە پەتکەی هەیە تەعامول لەگەڵ ئەوە بکە چکم نەیخوێنووە یان مەعلوماتی زانیاری وەرنەگرتەوە پسپۆڕی و شەهادەی وەرنەگرتووە ئێمە لەگەڵ ئەوانین ئێمە ئەڵێین ڕوو بکەنە ئەو کەسانەی کە پسپۆڕن لەو بوارە من کە باسی پسپۆڕیەکەی خۆمەکەم و بەو بەو پەڕی توانا و تەعامول کرد خۆم سەرپەرشتیارێکم ڕاهێنەر کۆرسێک ئەنووسێت و چێ لە شوێنەکەی خۆی دانیشێ هەچ کاتێ استیعانەی پێ بکەیت و پرسیاری پێ بکەی یەت بۆ لات ڕووبەڕوو من نەخێر من بەسەریانەوەم تەکنیکەکە زۆر موهیمە چکون بەساڵاچوو زۆر جار هەیە بیرێچێتەوە ئەم جیهازە چۆن بەکارەهێنێ بیرێچێتەوە وەزنەکە چەنە لەبەرو بەسەر سەریانەوە و بە تەعامول کردن ئەمە نەئەکەیت و ئەوە نەئەکەیت و ئەوە نەئەکەیت بۆیە زۆر زۆر نەتیجەی باشی باشمان هەیە کەسان هەبوون مەسەلەن گۆچانیان فڕیاوە ئەمە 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 خۆی لە خۆیان تەتەوڕە خۆی لە خۆیان کە خەوی خۆش بوو ئەمە پێشکەوتنە کەواتە ئارام بوونەوە کە وتمان باسمان کرد ئەمە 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 پێشکەوتنە یاخود ئەمانە ئاسوودە ئەبەخشێ نابێ بیرکەینەوە بڵێ من تازە چوومە تەمەنێکەوە کە ئیتر تەواو وەرزش بۆ من نابێ ئەمە هەڵەیە واز لە هۆڵە وەرزشیەکان بێنین ئەگەر من کەسێکی دوورە دەست بم دەسم نەگاتە هۆڵە وەرزشیەکان من لە ماڵەکەی خۆمە بتوانم سی دەقە چەند جوڵەیەکی جوان، چەند جوڵەیەکی ئاسایی کە ئێستا سۆشیال میدیا لەبەردەمی هەموو کەسێکە، لەبەردەمی هەموو تاکێکە، زۆر زۆر بە ئاسانی ئەتوانی بگەیتە زۆرترین و جوانترین زانیاری، ئەتوانی ئەمە بەکاربێنین بۆ. ئەو جوڵە وەرزشیانی کە گونجاوێ بۆ تەمەنەکەی خۆم هیچ نەبێ لە ماڵەکە بتوانێ هاتوچۆ بکا هیچ نەبێ توانێ دەستەکانی بەرز کاتەوە و دایگرێتەوە هیچ نەبێ بتوانێ پێکەنینێک و ئاسوودەیی ببەخشێت و سوپاسگوزار بێ لەوەی کە هێشتا لە ژیانا ماوە سوپاسگوزار بێ بەڵێ پشتی ئازاری هەیە بەڵام چاوەکانی ساغە سوپاسگوزار بێ لەوەی کە دارشەقێکی پێ نییە یان من دایمەن ئەڵێم ئەڵێم ئەوەی کە دارشەقیشی پێیە ئەڵێم سوپاسگوزار بە کە قاچەکەی کە سەیری قاچی تەنیشتەوە و ئەکەیت کە ئەو ساغە دەستێکە نییە دەستەکەی کە ئەو ساغە چاوێکە نییە چاوەکەی کە ساغە یەعنی هەمووی کاری پێ ئەکرێ کەواتە ئێمە بتوانین ئەو بەشەی کە شکستە بەشەکەی کە بە ساغی بهێڵینەوە ئەمە وەرزش ئەم ئەم شتە کاتە دکتۆر بۆمانە گەشبینی و هێناتە ورەش زۆر زۆر دەوری هەیە تەواوکەری وەرزشەکەیە گەشبینی و ورەش. بە دڵنیاییەوە من پێت دکتۆرە ئەڵێم. سەبارەت بە پێداویستیەکانی وەرزش پێویستە پۆشاکەکە چۆن بێ پێویستە چی بەکار بێنی تا وەرزشێکی دروست ئەنجام بەڵێ بدەیت؟ بە نیسبەت پۆشاکەکە ئەمە هەموو کەس ئازادە چی لەبەر ئەکا بەڵام ئێمە ئەڵێین جلوبەرگێ بێ کە سوڕی خوێن ئاسان هاتوچۆ بکا زۆر زۆر تەسک نەبێ وەکو یعنی وا بێ کە وەکو بەستەرێک بێت نەتوانێ سوڕی خوێن ئێمە هەدەفمانەوەی سوڕی خوێن چالاک بکەین و هەدەفمانە ئەوەی کە خۆراک و ئۆکسجین بگەینە دوورترین خانە کە پێی نەگەیشتووە کاتێک کە من وەکو بەستەرێک بەکاری بێنم زۆر تەسک بێت جلەکانم سوڕی خوێن ئاسوودە نابێ یاخود ئازاد نابێ لە هاتوچۆ یان سوڕی خوێن ڕێگریەکی لێ ئەکەین بۆیە ئەو کەسە زۆر جار هەیە ئەبینێ کە ڕیازەکەشی کردووە سەری پێی ئەئاوسێ بۆ لەبەرەوەی خوێن تەوژمی خوێن گەڕاوەتەوە چۆتە بەش پەلەکانی خوارەوە بەس بە باشی نەگەڕاوەتەوە گرنگ ئەوەیە تۆ جلەکانێ نایلۆن نەبێت بۆی کاتێک کە عارەقی کردەوە عارەقەکە هەڵچنێت نەیاتەوە جەستە و بە جەستە تا بچێتە خوارەوە و بتانی ئەگەر جلێکی ئاواشە هەبوو بتانی بیگۆڕیت چونکە ئەو عارەقە لەگەڵ لێدانی هەوایە گرژبوونەکەی بەدەر لەوەی کە گرژە بێت بەهۆی ماندووبوونی ماسولکەکەوە گرژبوونێکی ژینگەیی دروست دەبێت کاتێک کە سارد و گەرم ئەیا لە یەک تووشی تەشەنوجەکەی ببێت دوو هێندە لەبەرئەوە. دکتۆرە ببورە قسەکەشت پێ بڕم، بەکارهێنانی خاولی بۆ هەموو یاریزانێک تا چەند گرنگە کە ئەمە ڕێنماییەکە لە هەموو هۆڵەکانا نووسراوە بەڵام کەمترین جار جێبەجێکردنەکەی بینین. بەڵێ خاولی زۆر زۆر گرنگە بۆی ئەو عارەقە وەکو وتم نەڕژێتە ناو جەستەمانەوە بەکاری بێنین عارەقەکە بسڕین زۆر کەس هەیە بە دەستی ئەیسڕێ ئەم بە قۆڵی ئەیسڕێ ئەوەش هەر تەڕێکا یەعنی هەر جلەکان تەڕەکا بەدەر لەوەی کە بۆنێکی ناخۆشیش دروست دەکا خاولی حەتمەن گرنگە کە بەکاری بێنیت یان ئەتوانین بەین بەین ئەگەر خاولیشت پێ نەبێت دەسڕ ئەگەر دەسڕە پێ نەبێت بتوانی بەین بەین بچی دەموچاو بشۆی چکم پێویستت بە فێنککەرەوە هەیە کو چۆن ئەگەر لۆدی ڕیازەکەت زۆر بوو چێکم ئێمە بیرمان نەچی ئەوانی کە ئەچنە مەرحەلەیەکی پێشکەوتووتر ئەو باسیەوەشم نەکرد پشوودان ئەوانی لە سەرەتایە ڕیازە ئەکەن ئەبێ پشوویەکی زۆر وەرگرێ بەس ئەوەی کە چێتە قۆناغێکی پێشکەوتوو پشوەکانی کەمەکاتەوە چڕی یاریەکەی زیا ئەکا ئەوە مێنێتەوە سەر تەکەیوفی جەستەی خۆی بەڵام عارەق زیا ئەکاتەوە و باسیشی ئەو باسی ئەوەش بکەین کە چەنی عارەق بکاتەوە ئەو ڕێژەی ئەملاح واتە ڕێژەی سۆدیۆم و کانزاکان لە دەست ئەیا ئەبێت دوو هێندە ئاو بخواتەوە بۆ ئەوەی تەعویزی ئەو لە دەستدا نەبا و تووشی وشک بوونەوە نەبێت ئەو کاتە ماسولکە زەرەرمەند ئەو دەبێت خواردنەوە زۆر بێت بە زەر زیانی نییە؟ دڵنیاییەوە. ئەڵێین بە شێوەی تەندروست یەعنی دوو ئەوەنەی کە عارەقە کردۆتەوە تۆ ئەبێ زۆر جار ئێمە ئاوەکانمان کانزای تیا نییە ئەمەی کە بە فلترا ئەڕوا و ئەمەی کە لە ناو بەڕادا ئەیخۆینەوە ئەمانە بە filtration ڕۆیشتووە ئێمە ئاوێکی نازانم ئەیبینم لە هەندێ شوێن ئاوی کانزایی هەیە تایبەتە بە وەرزشکار ئاوی کانزایی کە بریتیە لە شەکر و لە خوێ و لە کانزاکانی کە لە سروشتا تیایەتی کەسەکە بتوانرێت خۆی ئەوە ناتوانێت بەکار دروستی بێنرێت. کات دکتۆر لە ماڵەوە؟ وەڵاهی ئێمە چەند وڵات گەڕاین بینیومانە ئاوی کانزایی هەیە تایبەت ڕەسمی وەرزشکارەکەشی تیایە بە بوتڵ بە شوشەش بە دەبەی نایلۆن نا ئەمانە هەیە بەڵام ئیحتیمالە هەبێ لێرە لە مارکێتەکان ئیحتیمالە گران بەها بێت ناکرێ من هەموو ڕۆژێ کەسێک ئەچێت هۆڵە وەرزشێکە بتوانێ هەموو ڕۆژێ ئەوە گەر توانای هەبێ زۆر زۆر باشە مەبەستمە دکتۆر ئەگەر کەسەکە خۆی توانێت کۆمەڵک با بڵێن کەرەستەی خواردنی پێ بەڵێ زۆرکە ئەبینین ئەتوانێ قاشی لیمۆی تێکەن خەیاری ئەتوانێت تێکەن بەڵێ ئەتوانێت لە ئەمانە ڕێی میوەکان بەڵام ئێمە ئەڵێین سەریع ئاو ئەو کانزا سەریعانی کە لەناو ئاوا هەیە کە چۆن ئەڵێی شەکر یەکسەر لەناو هەر لە لیکەوە یەکسەر جەستە حەل زوو ئەبێ سوودی لێ ئەمە بینێ. باشتر بەڵام من کە ڕۆشتمەوە بەڵێ. لە دوای ڕیازەکە ئەتوانم ئاویش زۆر وەرگرم بۆی کێشەی داهاتوو دوای حەو هەشت مانگ گورچیلەم کێشەی بۆ دروست نەبێ یعنی ئەو مادەی ئۆگزالاتەی کە دروست ئەبێ ئەو کریستاڵاتانی کە کۆ ئەبێتەوە کێشە بۆ دروست دەکا لە گورچیلە لە ئەوانی کە بابەتی تەندروستییە کە عیلاقەی بە پزیشکەوە هەیە بۆی ئەوە دروست نەبێ و دوا ئەوە ئێمە بیرمان نەچێ لە سا 73 لەشمان ئاوە کاتێک ئێمە لە سا بیستی دەرئەین ئەبێ تەعویزی بینەوە بەلای کەمیەوە. زۆر زۆر سپاس بۆ وتە جوانەکانت زۆر خۆشحاڵ بووین دکتۆرە زۆر سپاس سپاس بۆ تۆ سپاس بۆ بەشداری کردنت.